گرجەکانی نەو وەزارەتی پێشمەرگە ئەمریکیەکان هێنێتە سەر هێڵ. مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان پێشوازی لە دەیڤد بەرگەر هەڵسوڕێنێری کاروباری باڵیۆزخانەی ئەمریکا لە عێراق کرد. باپێی میدیاکانی نزیک لە حکومەت لە دیدارێکدا گفتوگۆ لەبارەی دۆخی گشتی عێراق و چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان و حکومەتی فیدرال لەسەر بنەمای دەستور و ڕێکەوتنەکان کراو. هەردووک جەختیان لە گرنگی ئاوەڵوێستی لایەنی کوردستانی بە ئاراستەی بەرگریکردن لە مافە دەستوریەکانی هەرێمی کوردستان کردو. تەوەرێکی کۆبوونەوەکە تایبەت بوو بە گفتوگۆی ئامادەکردنی یاسای نوتوگازی فیدرالی کە پێویستە ئامادەکردنی یاساکە لەسەر بنەمای ڕێزگرتن لە دەستور و سیستمی فیدرالی عراق بێت. لە بەشێکی دیکەی کۆبوونەوەکە گفتوگۆ لەبارەی گرنگی بەرداوبوون چاکسازەکانی وەزارەتی پێشمەرگە باپێی کارنامەی کابینەی نوێ و دوورخستنەوەی هەموو جۆرە دەستوەردانی حیزبی لەناو وەزارەت کراو. باپێی ڕاگەیەنراوێک کە دەست دیێسجی کەوتووە. ناوەڕۆکی کۆبوونەوەی ئەمڕۆی بافڵ تالەبانی و فازڵ میرانی ئاشکرا کرا. بافڵ تالەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئاماڵی ئیمام جەلال لە بەغا پێشوازی لە شاندی باڵای پارتی دیموکراتی کوردستان بە سەرۆکاتی فازڵ میرانی کردووە. لە کۆبوونەوەکەدا دۆخی گشتی هەرێمی کوردستان و کێشەکانی نێوان هەولێر و بەغا گفتوگۆی لەبەرەوە کراو. جەخت لە بەردەوامی گفتوگۆکان و لێکتێگەیشتنی نێوان هەموو لایەنەکان کراوەتەوە بە شێوەیە یەکڕێزی لە نێو ماڵی کورد پارێزراو بێت. هەمووان پێناو بەدیێنانی بەرژەوەندیە باڵەکاندا هەنگاو بنێن. لە درێژەی کۆبوونەوەکەدا دابینکردنی شایستە دارایەکانی هەرێم و پاراستنی مافی مووچەخۆران. جەختی لێکراوەتەوە هەردوو لاوەڕابوون لەسەر بنەمای دەستور و یاسا بودجەی مافەکانی هەرێم پارێزراو بێت. دۆخی ئەمنی هەرێم و چارەسەرکردنی کێشەکان تەوەرێکی تری کۆبوونەوەکەیان بووە. بڕیاریان داوان هەنگاوی جددی و کردەی بە ئاراستەی زاڵبوون بەسەر کێشەکاندا بنێن و پارێزگاری لە سەقامگیری سیاسی ئەمنی و کۆمەڵایەتی بکەن. سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بافڵ جەلال تالەبانی پەرۆشی یەکێتی بۆ کۆتایی هێنان بەو کێشانەی دروست کراون دووپات کردۆتەوە و ڕایگەیاندووە. بەردەوامی گفتوگۆی بنیاندەرانە و کاری پێکەوەی لە بەدیهێنانی ئامانجە باڵەکاندا ڕێگە ڕاستەکەی سیاسەتە. دارم پێکەوە دوور لە چەسپاندنی ئیرادە و سڕینەوەی یەکتری خەبات بۆ خاک و خەڵکەکەمان بکەین. حکومەتی هەرێم دەڵێ دەبێ مافەکانی هەرێم لە یاسای نەوتوگاز پارێزراو. دەبێژی حکومەتی هەرێمی کوردستان ڕاگەیاندا بێ مافەکانی هەرێم لە یاسای نەوتوگاز پارێزراو. پێشەوە هەورامی و دەبێژی حکومەتی هەرێمی کوردستان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا دەڵێت هیچ بیانیەک بۆ نەناردنی شایستە دارایەکان نەماوە. ئەو پارەی ئەم جارە نێردرا بۆ هەرێمی کوردستان هیچ ناوێکی نەبوو. بۆیە ئەو شاندەی چوون بۆ بەغا بە ئامانجی ناردنی موچە و شایستەی دارایی هەرێم تۆپ لە گۆڕەبانی بەغدادایە. ئێستا ئاماژەی بۆ ئەوەش کردووە دوو ئاڕاستە لە بەغدا کار دەکەن. ئاڕاستەیەکی باشە، بەڵام ئەوەی دیکە هەوڵی لە قەڵبدانی هەرێمی کوردستان دەدات. لەبارەی بانزینەوە تەبێژی حکومەتی هەرێمی کوردستان دەڵێت حکومەتی عراق بانزینی بۆ هەرێمی کوردستان زیاد کردو و بڕیاری دیکەش بۆ هاوردەکردنی بانزین دەرچووە. ئەمە لە کاتێکایە پاش قەیرانی موچە لە مانگی ئابدا قەیرانی سوتەمەنیش دروست بوو بە تایبەتی لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان. بافڵ جەلال تالەبانی ڕاگەیەنراوێکی بڵاو کردەوە. ئەڵای پێشوازیم لە موسەنا سامەڕایی کردووە. نووسیوێتی بافڵ جەلال تالەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە ماڵی ئیمام لابەغا پێشوازی لە موسەنا سامەڕایی سەرۆکی ئەوپەیمانی عەزم کردووە. لە دیدارێکدا دوایین پێشات و گۆڕانکاریە سیاسیەکان گفتوگۆی لەبارەوە کراو. جەخت لە ئامانگی وا گفتوگۆی بونیادنەرانەی نێوان سەرجەم لایەنە سیاسیەکان کرایەوە بە ئامانجی پاراستنی سەقامگیری لە وڵات. لەبارەی چارەسەری کێشەکانی نێوان هەرێم و بەغدا و سەرخستنی پرۆسەی سیاسی لە وڵاتدا سەرۆکی یەکێتی بافڵ جەلال تالەبانی ڕایگەیاندووە جەخت لە پابەندبوون بە دەستور و پاراستنی مافی هەموو گەلانی عێراق ەکەینەوە. هەموو ئەوڵێکمان لەو پێناوەدایە تێکەڵکردنی ژیانی گوزەرانی خەڵک بە ململانەی سیاسی مای قبول نیە و دەبێت دەسەبەری ژیانێکی شایستە بۆ خەڵکەکەمان ئەرکی لە پێشینەمان بێ و هەمووان لەو پێناوەدا هەوڵ بدەین. ئەمە لە کاتێکایە بافڵ جەلال تالەبانی هەر لە ماڵی ئیمام جەلال لە بەغدا پێشوازی کرد لە شاندەکەی پارتی دیموکراتی کوردستان کە لە بەغدان.
دەستگای جاتیرۆری کوردستان سەر بە پارتی دیموکراتی کوردستان ڕاگەیەنراوێکی لابارەی ڕووداوی پێکانی ئۆتۆمبیلێک لە نزیک دوکان بڵاو کردووەتەوە. نووسیوێتی لە سلێمانی لە دوو هێرشی جیای فڕۆکەی بێفڕۆکەوانی سوپای تورکیا بۆ سەردوو ئۆتۆمبیلی چەکدارانی پەکەکە بەرپرسێکی ئەمنی پەکەکە و چەکدارێک کوژراون و چواری دیکەیش بریندار بوون. باجوێری زانیارییەکانی جاتیرۆری کوردستان ئەمڕۆ چوارشەممە کاتژمێر یەکی پاش نیوەڕۆ فڕۆکەی بێفڕۆکەوانی سوپای تورکیا لە نزیک گوندی گەڵالە لە قەزای ماوەتی پارێزگای سلێمانی ئۆتۆمبیلی چەکدارانی پەکەکەی کردا ئامانج و بەهۆیەوە بەرپرسێکی هەواڵگری پەکەکە کوژرا و دوو چەکداری دیکەش بریندار بوون. هەر بە جۆری زانیارییەکانی جاتیرۆری کوردستان کاتژمێر چوار و نیوی ئەمڕۆ چوارشەممە لە هێرشێکی دیکەی فڕۆکەی بێفڕۆکەوانی سوپای تورکیا بۆ سەر ئۆتۆمبیلێکی چەکدارانی پەکەکە لە نزیک گوندی وڵاتی ناحیەی خەلەکانی سەر بە پارێزگای سلێمانی چەکدارێکی پەکەکە کوژرا و دوو چەکداری دیکەش بریندار بوون. ماوەیەکی زۆرە چەکدارانی پەکەکە لە ناوچەکانی هەرێمی کوردستان دەکەونە بەر شەپۆلی بردوومانکردنی درۆنەکانی وڵاتی تورکیا. جموجوڵی پەکەکە لە ناوچەکەدا سنووردار کراوە. بارزانی سێ لیوای نوێ لە ناو وەزارەتی پێشمەرگە دروستەکە. با فرمانی مەسروور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان سێ لیوا لەسەر میلاکی وەزارەتی پێشمەرگە دروستکرا. ماڵپەڕی فەرمی حکومەتی هەرێمی کوردستان ئاشکرا کردووە لە چوارچێوەی جێبەجێکردنی پرۆژە یاسای چاکسازی و یەخسنەوەی هێزی پێشمەرگە. با فرمانی مەسروور بارزانی سێ لیوا لە وەزارەتی پێشمەرگە پێکهێنراون بریتین لە لیواکانی 26 و 28 و لیوای سی. ئاماژە بۆ کراوە لیواکان لەسەر میلاکی وەزارەتی پێشمەرگە دروستکراون لە ڕۆژی دەرچوونی فەرمانی دامەزراندنیان دەکات تا ڕێکەوتی 8/8/2023 دەچێتە بواری جێبەجێکردنەوە. ئەمە لە کاتێکایە وەزارەتی پێشمەرگە لە ئێستادا لە ڕووی جێگیری دۆخی ناو وەزارەتەکەەوە با پێی و زانیاریانەی ئاشکرا کراون جێگیر نییە. ڕکابەری لە نێوان هێزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان با توندی دروست بوو. پارتی دەستی گرتووە باسەر وەزارەتی پێشمەرگە و ناهێڵێت. ئەفسەرەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە پلە و پۆستەکانیاندا با تایبەتی موچە و ئایتی وەک پێویست دەوام بکەن. لیوا بەختیار بۆ دەنگی ئەمریکا وتویەتی کۆمپیوتەرەکانمان هاک کراون و پاسۆردەکانیان شکێنراوە لەلایەن کۆمپانیایەکی ئایتیەوە کە پارتی دیموکراتی کوردستان هێناوێتی بۆ وەزارەت.
یکیتی دلی وک بابتی سوشال میدیا سیری دخوازی را دست کردنی و بلاب جایی دکین بر پرسی ملبندی اولیری یکیتی رای گند و دواکاری که امروی دواکاری گیشتی با را دست کردنی و بلاب جایی بنما یا ساینی و یکیتی وکو دواکاری که ساین و سوشال میدیا تماشایک مجید حمامین اندامی سرکداتی یکیتی و بر پرسی ملبندی اولیری و حزب با دنج امریکای و تو تیو گلندنی دزگای سایکان لاململانی سیاسی کاری باش نیه دواکاری گیشتی به لسر زیاد کردنی ضریبه و جیروانی با دینان و سنوار کردنی آزادی کن بیته دک نک دستوردن لا مسئله و بلاب جیب که هنده دوسیه که سیاسی اونده یاسایی نیه مجید حمامین و توشتی او دواکاری بنمای یاسایی نیه و یکیتی وک دواکاری که اسایی نو سوشال میدیا تماشای که لگر ریزم با دواکاری گشتی و بلاب جیب سرو که دزگای جا تیروری یکیتی و چند افسری که او دزگای بریاری دستگیر کردنیان لین دادگاه اولیر و بودر کرده و با تومتی کشنی عقیده او کرد جاف که افسری که جا تیروری یکیتی بو لامانگی دی سالی 2022 لولیر کشده امرو چهارشنبه سروکایتی دواکاری گشتی ارمی کردوسان را گنره و چی بلاو کرده تو را گندوار را دست نکردنی دواکراوان در فتی زیادتر دادات او تومت برانا پنا با کاری قزونی دی کبرنو حالتکانی کشنو رفاندن لزیاد بون دابه را گنره اوکو توشتی بداخ و ماهی کس نوری دور اسلمانی با کارنانی دامز را امنیکان با اگلای کردنوی کیشو ناکو چی ناخوی حزبی و کسی روش بروش رو لزیاد بونه. او چه اون آرامی آبی سرکاتی دواکاری گشتی را گن راوکی لگل بلاو کردنوی وینه فرمانی را گرتنی و ها بالاب جین و سیودی هند اکتو مدواری دواکر او لعین دادگاه هند پیویس را دستی یاسا بکرین لبردم دادور دا آماده بند تاوکو دادگاه رکاری یاسایی خوی بران بریان بگری تبر اما لکاته که لادو روشی را بردو و ها بالاب جی لپره تایبتی خوی ویدیو چی تایبتی بلاو کرده بو لا ارکی پاراستنی هولیرو گرتنی سایگلوی مخمور هر وا با ناوچون یزکانی پارتی دیموکراتی کردوسان دا خوی دبینیو چاو دیران وای بوده چن کردانوی ام ویدیوی وهاب حلب جایی داکاری گشتی ارمی کردوسان ام راگین راوی بلاو کردوتاو
ولاتیان بالدانوی کارساتی چیکون زیاتر ناراحت بکرین بلام که کمال کرکوچی ناچاری کردم و ولام بدمو بتایبتی که شهید علی عسکری و شهید دکتر خالد و شهید حسین بابا شیخ هر وان روان شاد مام جلال و کاگنو شیروان لا ژیاندان نمو هدا برگری لا خویم کرد بویا من بارکی خوم اخلاقیان و سیاسی نزانم که راستی رودا و با کرتی بجرمو یکم او یزه یکیتی نشیمانی کردوسان که بر رکوت بندشی تیابو او که دندامی سرکدایتی یکیتی و اندامی مکتبی عسکری بو شهید علی عسکری لپرساوی هیزی پیشمرگ و مکتبی عسکری بو با هیچ جوریک او راست نیو یزه بر رکوت بید بو لیدان و لناو بردی قیاد موقتا نزیک هیزک بو شرب چه 200 پیشمرگی بیچک نبا لگل خوی هیزه کما نزیکی 800 پیشمرگ بو 200 بیچک بون امان جی سرکی منو بو کپچین بادینان و لویو و سر سنوری سوریا بول گرتنی چک که بشه کی لیبیا پی دابونی و بشه کی مقاومه فلسطینی با تایبتی جبهه شعبی و جورج حبش آمان جی دو منو بو که لگل شیخ حسین باب شیخ ماویگ لبادینان بمینین و تای زکت آو جی گیر به تو بنکو بارگا دانین دوام سالی 1975 دوای رکوت نامی جزائر لنیوان عراق و ایران با سرپرشتی محمد رضا شای ایران و صدام حسین و نسکوی شورش ایلون که خون پیش مرگه بوم تیدا برادرانی پارتی چونا کرچ نزیگ لاترانی پایتخت ایران تا را دیگ برادرانی پارتی پیوندیان لگل ایران و عراق و ترکیش آسایی بو سالی 1978 که کارسات یکاری رویدا بشگل برادرانی پارتی لکرچ بون بشکیان بناوی قیاده موقت و لشاخ بون هشتا شای ایران و صدام لا حکم دابون لا سایی رکوتنامه جزائر و پیوندیان لگل پارتی باش بون که کمال کرکوچی باسی هندک نزیکی شهید علی عسکری و یکیتی اکا لا حکومت عراق و با به هیچ پشاندانی بلگه اک چون دکرید هیزک لیکا تا نزیک بو بید لعراق و سوریا و لکا تکا صدام حسین و حافظ اسا دجمونی سرسختی یکتر بود لام کاتا دائما تنها لگل سوریا و لیبیا و هندگ لا فلسطین یکانا نیوان من باش بو بوی لعراق و ایران و ترکیش پلا مار درائی چند سال اک بردوا خلاشیا بو شهید جعفر و شهید انور زوراب لیران جیران و تسلیم عراق کران و لسیدار درا لکارسات یکاری دا ایران و عراق وکو دولت لیانده لا ترکیه کامل کوزی نزیک پارتی لیانده دو جار قیاده موقتا پلامر یانده نو با اسیری کاغ علی عسکری و دکتر خالد و کاغ حسین بابا شیخیان شهید کرد سیم شهیدان علی عسکری و دکتر خالد و شیخ حسین بابا شیخ خالبوی شورش و پیشمرگیتی و نمونه سرکرده بیر و چاو نترس و عذابو من لروی السوکوت و ارکی لپرساویتی لناو هیزی پیشمرگا خون با قطابی شهیدان علی عسکری و دکتر خالد دزانمو زورشتی باشیان لفر بو لو کاتانش که روان شد مام جلال کاگنو شیروان گران و بولان لا هر دوکان زور نزیک بوم با درجایی 25 سال لگل مام جلال لنزیک و کارم کردو دوائی وازینانی شم لکاری حزبی هر پیوندی من به حز بو هیچ که دستم نکردو که انسانی که داخل دل بید بلکو نمونه ای سرکرده جوامر و لبرده بو همیشه هستم دکر پیوندی روحی نیوان مام جلال و شهیدان علی عسکری و دکتر خالد هی چون که لسرطای شورش ایلی لو پیک و کاریان کردو هر مام جلالیش پیشنیاری کرد شهید علی عسکری بیت فرمانده هیزی پیشمرگی یکیتی شهید شیخ حسین بابا شیخ لا سوریا و لگل مام جلال گرای و پیوندی قول و برانه لنوانی اندابو کس لیمه هستی نکرد و ناکوشی یا سردوسری لنوان مام جلال و شهیدانی علی عسکری و دکتر خالد و شهید شیخ حسین بابا شیخ دا هبه اونده شهیدان علی عسکری و دکتر خالد و حسین بابا شیخ مناسیبه پیوی ابا نبون لا پیناوی رزگار کردنی جانی خویان پاکنان بو هیچ کسو لانه کرده بی شهاندی میجوی یکتر سود با هیچ لانگ نگینه ندبو که کمال قطباخه و برینه حل بداتو وکو حالی شیدای و دبو بلگو دستخطی شهیدان علی عسکری و دکتر خالد و شیخ حسین باب شیخی پشم بدای نگ ببه بلگه قصب خط پاله نمری بو شهیدان علی عسکری و دکتر خالد و شیخ حسین باب شیخ و سرجم شهیدانی کردستان.